وەڵا ئەمە لە سبەینەوە تقریبا سعات 5 بوو، هەموو ساڵێک بەو کاتەیە دێین لە سعات 5ی بیانی تاوەکو 6ی ئێوارە 7ی ئێوارە بەردەوامە بین و لەگەڵ براکان و داکە و بابە و هەندێک دۆست و برادەر و ئیدر ساڵانە ئەوە ئیشی مێ و بەڕاستی ئەم سماقەش بژێوی دەعایلەی لەسەرە و بەس بە شێوەیەکی بەرچاو ئەمساڵ ڕووی لە کمی کردیە و لەگەڵ بە بەراورد پارێکە گەر برین پارێکە تەنێکی پێوە بینم و 1000 کیلۆ ئەو ساڵ مەزنداکەین 400 450 کیلۆی پێ و هەر ئەوەندە. قەسماقە چکەونا بە بیرێ مەنیا بە بیرێ باو با پیرێ مەشنیە. هەموو سارە ئی و هێ بە هەرەوەزی دەین. ئەوەی کم بی هە بە خۆ دێ، ئەوەی زۆر بی ئەکاتە زبارە و هەرەوەزی و دۆست و برادەر و خەرکەچی تێگەنی و دوو ڕۆژ سێ ڕۆژ عیشچینی و تەواوی دی. ساری پار باشتر بوو لە هەوسار، هەوسار تەزرێ لێدا هەمووی خەرا کرد، عەن ئەو ڕەزانە بینی هە پار سەڕەزی عەلاگە ترێک پێوە نییە، هیچ نەمایە. وەڵا تقریبا سێ سارە بیتن دەستن بە سماق شکان نەکردیە، دەستن بە ویشەی کردیە، لە سپێنیا دێنی هەتا هێوارە پێوە ئەبینی قسەی نەخۆش و ئەو شتانە، ئێجا هەموو خزم و کەس و کارێ خۆی نەدین سماقەکەی شینین و ئەوەی شاڵا ئەوڕۆ خەڵاسیش بووین و سماقەکی خۆشە و ترشیشە و ئەفرۆشترێ و ئەو شتانە.